شانهانیەک لەسەر دیوە باشەکەی ژیانی مێسی کە ڕەنگە زۆر کەس تا ئێستا نەیزانی بێت. یەکەم، هۆکار چییە کە مێسی زۆر گرنگی بە ئافرەتان نادات؟ زۆر کەسەیە لە ژیاندا کە سەرسامی ئەفسانەی ئەرجەنتینی لیۆنێل مێسین. لەنێو ئەوانەدا ڕێژێکی زۆری کچان هەن کە پێیان خۆشە وێنە لەگەڵ مێسیدا بگرن. بەڵام لەنێو هەموو ئەو وێنانەی کە مێسی گرتوێتی لەگەڵ کچە بەناوبانگەکان، یاخود ئەو کچانەی کە سەرسامی ئەو یاریزانن، ئەوە دەبینرێت کە مێسی هەرگیز گرنگی ئەوتۆی پێ نەداون، وەک لە باوەشگرتن یاخود نزیک بوونەوەی تایبەت. هۆکاری ئەمەش خۆشەویستی مێسیە بۆ خێزانەکەی کە هەر لە منداڵیەوە پەیوەندی خۆشەویستی لە نێوانیاندا دروست بوو تا ئێستاش بەردەوامە. دووەم، خۆشەویستی مێسی بۆ خانەوادەکەی. مێسی ڕێزێکی زۆر لە خانەوادەکەی دەگرێت. بە شێوەیەک زۆربەی کاتەکان و پشۆکانی لەگەڵ خانەوادەکەی بەسەر دەبات، بە جۆرێک کە پێدەچێت چێژ وەرنەگرێت تاوەکو و هاوسەر و منداڵەکانی لەگەڵدا نەبێت. ئەمیشا هەوڵ دەدا دوور لە چاوی کامێرەکان کاتەکانی لەگەڵیاندا بەسەر ببات. هەر لەبەر ئەمەشا خانوویەکی لە دورگێکی تایبەت بە بڕی 1 ملیۆن یۆرۆ کڕیوە بۆ ئەوەی خێزانەکەی دوور لە چاوی میدیاکان چێژ وەربگرن و هیچ کەسێک بێزاریان نەکات. سێیەم، بەخشینی بەشێک لە داهاتەکەی. لە ساڵی 2009 مێسی پرۆژەیەکی لە پێناو توشبووانی نەخۆشی شێرپەنجە ڕاگەیاند کە مێسی خۆی لەو پرۆژێدا بە بڕی 2,600,000 یۆرۆ بەشداری کرد. پرۆژەکە سەرکەوتنی بەدەستهێنا و سوودێکی زۆری بە نەخۆشانی شێرپەنجە گەیاند. دوایەم کارەش زۆر کەسایەتی دیکەی جیهان چاویان لە مێسی کرد و پرۆژەی هاوشێوەیان ڕاگەیاند. ئەگەرچی سەرەتا پرۆژەکەی مێسی بۆ نەخۆشخانەیەکی تایبەت بە توشبووانی شێرپەنجە بوو لە بارسلۆنا، بەڵام دواتر سوودی گەیاند بە بەشێکی زۆر لە توشبووانی ئەو نەخۆشیە لە جیهاندا. چوارەم، یارمەتیدانی هاوڕێکانی لە یانەکەیدا. لە ماوەی ڕابردوو ژمارەیەکی زۆر یاریزان پەیوەندیان بەیانەی بارسلۆناوە کرد. هەندێک لەو یاریزانانە دووچاری کێشەی زۆر بوونەتەوە لەگەڵ یانەکە و نەیانتوانیوە ئاستی خۆیان بەباشی نیشان بدەن. بۆیە مێسی یارمەتی داوەن تاوەکو کێشەکانیان لەگەڵ ئیدارەی یانەکە چارەسەر بکەن و باشترین ئاستیان نیشان بدەن. پێنجەم، مێسی و حەزی خوێندنەوە. مێسی یەکێکە لەو یاریزانانی کە زۆر حەز بە خوێندنەوە دەکات. ئەو کاتەی گواردیۆلا ڕاهێنەری بارسلۆنا بووە، چەندین پەرتووکی پێشکەش بە مێسی کردبوو. هەروەها حەزێکی تایبەتی هەیە بۆ دروستکردنی خواردن، و چەندین یاریزان شاهێدی ئەوەیان بۆ داوە کە مێسی زۆر لێهاتووە لە ئامادەکردنی خواردندا. شەشەم، تاتۆکانی مێسی. مێسی زۆر حەز بە وێنەکێشانی تاتۆ لەسەر جەستەی دەکات. تاتۆکانی جەستەی هەر یەکە ئاماژە بە ڕووداوێکی گرنگ دەکات. لە نێوانیاندا یەکێک لە تاتۆکانی ماچێکە کە ئاماژەی بۆ خۆشەویستی خێزانەکەی کە هەر لە منداڵیەوە پێکەوە بوون و لە ساڵی 2017 هاوسەرگیریان ئەنجامدا. حەوتەم، مێسی و هاوڕێ نزیکەکانی. مێسی سەرەڕای ئەوەی ئەو هەموو سەرقاڵی لە ژیانیدا هەیەتی وە گەشتکردن و ڕاهێنان و یاریکردنی بەردەوام، بەڵام پارێزگاری لە خانەوادە و هاوڕێکانی سەردەمی منداڵی کردووە. بەتایبەت هاوڕێ ئەرژەنتینیەکانی کە ساڵانە بەلایانی کەمەوە دیدارێک بۆ بینینیان ساز دەکات. هەشتەم، منداڵیەکی سەخت. مێسی لە کاتی منداڵیدا تووشی نەخۆشیەک بوو، نزیک بوو لەوەی ببێت بە کەسێکی کورتەباڵە، بەڵام ئیدارەی یانەی بارسلۆنا ئاستیان کرد کە ڕەنگە منداڵە لە داهاتوودا ببێتە ئەفسانەیەک لە یاری تۆپی پێدا. بۆیە هەستان بە لە ئەستۆگرتنی تێچووی نەخۆشیەکەی و چارەسەری تا بتوانێت وەکو کەسێکی ئاسایی بژیت لە ئێستادا باڵای 169 سانتیمەترە. نۆیەم، ئەو خانووەی مێسی لە سەردەمی منداڵیدا تێیدا دەژیان لە ئەرژەنتین. تا ئێستاش مێسی پارێزگاری لەو خانووە کۆنە کردووە کە لە سەردەمی منداڵیدا لە ئەرژەنتین تێیدا ژیاوە. هەتا ئێستاش سەردانی دەکات و بە یەکێک لە باشترین شوێنەکانی ژیانی دەزانێت، چونکە چەندین یادگاری جوانی هەیە لەوێ و بۆ هاوڕێکانی باز دەکات کە چۆن ژیانی تێیدا بەسەر بردووە. لەگەڵ ئەوەشدا مێسی زۆر گرنگی بە خانەوادەکەی دەدات، چونکە ئەو وای دەبینێ خانەوادە تاکە شتە کە دوای تۆپی پێ بۆی دەمێنێتەوە، جیاواز لە چەندین یاریزانی تر کە هیچ گرنگیەک بە خانەوادەکانیان نادەن.